Channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. بە ناو و یادی خوا. سلاو لە هاوڕێیان و ئازیزان. بەڕێزان، دیسانەوە منی هاتماین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرەی ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشەڵڵا. بەڕێزم، ئەگەر تو یەکەم جار ئەو channel ە یەبینی، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە توانی دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دولاری ئەمریکی بێ بەرامبەر بەدەست بهێنی. بۆ ئەوەی تۆ هیچ یەک لەم ڤیدیۆنەی لەدەست نەدەی کە لە داهاتوودا من بڵاوەکەمەوە، channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنیشتە چالاک بکە بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی یەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە. بەڵێ بەڕێزان، ئەمڕۆش ئەمەوێ وێبسایتێکی تر بە ئێوە بناسێنم کە ئێوە ئەتوانن لەم وێبسایتەی دراوی ئەلکتڕۆنی ئیسێریوم بەدەست بهێنن بێ بەرامبەر و ئێوە ئەتوانن لە ئێستاوە بە کۆکردنەوەی ئەو دراوانە لە داهاتووەکی زۆر نزیکدا زیاترین سوود بکەن ئینشەڵڵا. بەڵێ هاوڕان، من هاوشێوەی ئەم وێبسایتە زۆر وێبسایتی تر لە ناو channel ەکە بڵاوم کردوتەوە کە ئێوە ئەتوانن دراوە ئەلکترۆنیەکان بەدەست بهێنن، بە تایبەتی دۆجکۆین و بیتکۆین، و هەروەها لینکی ئەو وێبسایتانەش لە ژێر ئەم ڤیدیۆی دانێم بۆ ئەوەی ئێوە بتوانن لە هەموو وێبسایتەکان بەشداری بکەن و زیاترین دراوی ئەلکترۆنی بەدەست بهێنن. بەڵێ هاوڕێیان، بۆ ناونووسین لەم وێبسایتەش من لینکێکم لە ژێر ئەم ڤیدیۆی داناوە لە description ی یوتیوب. کاتێک ئێوە کلیک لەسەر لینکەکە یەکەن دێ ناو سەفحەیە. کاتێک هات ناو سەفحەیە، کلیک لەسەر register ەکەی هاوڕێیان لێرانە دێتە ئەو سەفحەیە. لێرانە لەسەرەوە لە بوشای یەکەم ناوێکە نووسی، ناوی خۆت، لە بوشای دووەم ناوی باوکت، لە بوشای سێم هاوڕێیان ناوی چوونە ژوورەوەتە نووسی، هەر ناوێک بێت، لە بوشای چوارەم Gmail address ێکە نووسی، Gmail address ەکەت ئی خۆت بێ هاوڕێیان، چونکە لەوانەیە لەلایەن وێبسایتەکە بۆ ئەوەی وێبسایتەکەی کارا بکەی message ێک یاخود ئیمەیلێک بۆ جیمەیلەکەت ئەچێ و ئەبێت ئیمەیلەکەی verify بکەی. لە بوشای پێنجەم password ێک، واتە ژمارەیەکی نهێنی لە حروفی گەورە و گچکەی capital و small پێک هاتبێ، لە خوارەوە ڕەگەزەکەت هەلەبژێری not robot و دواتر لەسەر register کلیک ئەکەی. بەڵام چونکە من پێشتر ناونووسینم کردووە، ئەچمە سەر بەشی login، ناوی چوونە ژوورەوە و هەروەها وشەی نهێنی I'm not robot، traffic light، ئەو بوشایەی پڕەکەی و دواتر login ەکەی. بەڵێ هاوڕێیان، هەروەکو ئەبینن ئێستا من هاتمە ناو account ی خۆم لە وێبسایتی at Ethereum کە توانم لێرانە بێ بەرامبەر ئەسێریوم بەدەست بهێنم. بۆ ئەوەی ئێوەش بتوانن لەم وێبسایتەی بێ بەرامبەر دراوی ئەلکترۆنی ئەسێریوم بەدەست بهێنن، بینەری ئەم ڤیدیۆی بن تا کۆتایی. بۆ ئەم مەبەستە لێرانە بەشی earn هەیە، کلیک لەسەر سارفیەکەی. کاتێک کە کلیکت کرد، لێرانە I'm not robot، traffic light، verify ەکەی، enter ەکەی، view تە دەتێ، واتە تۆ تەنها کلیک لەسەر ئەو ئایکونە کەسکەیەکەی کە 10 چرکە تەماشایەکەی و بڕی ئەوەندە ئەتێریوم بەدەستێنی. کاتێک کلیکت کرد، لێرانە دێتەوە سەفحەی یەکەم. هاوڕێیان، سەفحەی دووەم قەپات ناکەی، ئێستا سەفحەکی تر بوویتەوە، قەپات ناکەی. کاتێک کە چرکەکە تەواو بوو، لێرانە هاوڕێیان. دواتر سەفحەی دووەم قەپاتەکەی دێیتەوە سەفحەی یەکەم. هەر لە بەشی earn shortcut link یش هەیە هاوڕێیان کەی واتوانن لەم بەشەش دراوی ئەتێریوم بەدەست بێنن. لێرانەش چەندین shortcut link ت دەدەتێ کە تۆ بە ئەنجامدانی ئەو کارانە ئەتێریوم بەدەست دێنی. کاتێک کلیک لەسەر V دراویەکەی لێرانە هاوڕێیان تۆ بە سێ ڕێگا توانی پارەکەت ڕابکێشی کە بۆ ئێمە FaucetPay باشترین ڕێگەیە کاتێک کلیک لەسەر FaucetPay ەکەی کاتێک گەشتی بە بڕی ئەوەندە ئێتێریوم ئەتوانی پارەکەت ڕابکێشی واتە 203 کە من هێشتا ماوە کەمێکی ماوە کە بگەمەوە ئەو حەدەی هەروەها من حساب بانکی FaucetPay ش لینکی بەشداریکردن لە حساب بانکی FaucetPay لە ژێر ئەم ڤیدیۆی دانێم لە description ی یوتوب بۆ ئەوەی ئەو کەسانەی کە حساب بانکی FaucetPay یان نییە بچن لە حساب بانکی FaucetPay بەشداری بکەن بۆ ئەوەی هەر کاتێک کە گەشتنە بڕی ئەوەندە ئێتێریوم لەم وێبسایتەی بە ئاسانی بتوانن دراوەکەتان ڕابکێشن. و هەروەها هاوڕێیان بەشێکی تری گرینگ کە من لە هەموو وێبسایتەکەم بۆ ئێوە شەرحەکەم بەشی referrals ە کاتێک کلیک لەسەر referral system یەکەی لێرانە لینکێکت دەدەتێ هاوڕێیان تۆ بە کوپی کردنی ئەو لینکەی و دابەشکردنی بەسەر دوست و هاوڕێیان و ئەو کەسەی کە ئەتوێ بێت لەم وێبسایتەی بەشداری بکات ئەم وێبسایتە 108 پاداشت دەدەتێ. بەڵێ هاوڕان شتە گرنگەکان ئەوە بوو کە لەناو ئەو وێبسایتەش بۆ ئێوەم باس کرد من تەنها ئەو بەشانە بۆ ئێوە شەرحەکەم کە بێ بەرامبەر ئەتوانن لەم وێبسایتانە دراوی ئەلکترۆنی بەدەست بهێنن. هیوادارم هاوڕان ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بووبێت. سوپاسی ئێوە ئەکەم کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون. هەر ڕەخنە، comment، پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ یا لە channel ی یوتوب بۆم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر و هەروەها فێرکارییەکی تر هەمووتان بە خوای گەورە ئەسپێرم. خواتان لەگەل.